تا ئەمە تۆزێک هینە قەبارەکەی گەورەیە وا نیە سەحەر؟ بینیمە بەڵام زۆر باریکترە. تۆ بڵێ هەر ئاوا دووکەڵی ڕەشی هەبێ؟ نا ئەمە ئیتر. ئاخە ئەبێ پێما بێ تۆزێک بیگرێ ئینجا. ئەبێ تۆزە ئاگرەکە ئا زیاتر بسووتێ. چون خۆی ئەو ببێ بە جۆرەی کە هین. من بینیومە ئیتر ئا ئەوە نایە ئەو نینۆکیش. بەس بۆنی زۆر زۆر خۆشە. زۆر. دووکەڵ چۆ قوڕگ. بینەرانمان باسی با بکەین تۆزە ئێمە ئەمە ئەم ئاگرەمان بۆ بسووتێ. کردۆتەوە. ئێ. ئێمە ئاری ئەمڕۆ بۆیە ستدیۆکەمان بەم شێوە بۆنێکی یەکجار خۆشیشی تایەوە ئاگرەکەشی گرت لەبەرئەوەی کە ئەمانەوێت قسە بکەین لەسەر هەستی بۆنکردن ئەوەی کە ئەم هەستە چۆن بە قوت ئەکرێت و خۆی قسەیەک هەیە ئاری زۆر جار ئەوترێت بۆنەکان یەکێک لەو هۆکارانەن ڕێک تۆ بە بۆنکردنیان ئەگەڕێیتەوە بۆ ئەو شوێنەی کە یادگارییەکت جا بۆ لامە دروست قسە بووە. خۆشتر هەموو دوکەڵەکەت کەم بۆ گرنا تۆ و کونە لوتمان ڕەشە بێ. ئەوا ئێستا هەستەکەم گرتوویەتی و جا ئێستا عود با بڵێین پرتەقاڵ، دارچین، قاوە ئەمانە کۆمەڵێک با بڵێین پێکهاتەن، کۆمەڵێک شتن کە زۆر بۆنێکی تون و خۆشیان هەیە. تۆ زۆر جار ئەگەر لانەیە سەڵاتە دروستەکەی لە ماڵەکە ڕێحانە یا نەعنای تێکەی بۆنێکیشی پێوە ئەکەی. ئەمە ئەوترێت سوودیشی یەکجار زۆرە واش لێکات کە ئەو بەشە لە مێشکت کە پەیوەندی بە بۆنکردنەوە هەیە ئەڵێی بیوروژێنیت و چالاکتری ئەکەی جا ئێمە قسە ئەکەین لەسەر ئەوەی کە ئەم هەستی بۆنکردنە چۆن لە هەر یەکەمانا بە قوەتتر بکرێت و هەروەها جاران لە کۆمەڵێک کەرستە بۆنەکان دروست ئەکرا پێم وابێ هەموو ئەو دوکەڵە دێت بۆ تۆ ئاری. قەینا بۆنی خۆشە ئەم دوکەڵە دوکەڵێکی بۆنە یانی ئەوە وایە کێشەی سروشتی نیە و بۆنەکە بێگومان. ئەزیەتت ناکا خۆی دەوترا لە کۆنا لە کۆمەڵێک پێکهاتە بۆنەکانیان دروستەکرد کە سروشتی بووە. هەر بۆیە ئێمە قساکەین لەسەرەوەی کە ئەو بۆنە سروشتیانەی کە لە ژیانی هەر یەکەمانا هەیە، لە چواردەوری خۆمانا هەیە، چۆن سوودیان لێ وەربگرین و ئەمانە تا چەند بەڕاستی پێکهاتەیەک بوون بۆ ئەوەی کە بۆنی با بڵێین بۆن خۆشکەرەیان بۆ پێ دروست بکرێ. هەر بۆیە ئەمانەوێت لەسەر ئەم بابەتە بدوێین بە میواندارەتی زۆر بەڕێز شاخەوان حەسەن کە بەڕێزیان شارەزان لە بواری بۆنە. سڵاوت لێ بێ کاک شاخەوان. بەخێر بێی زۆر کاک بەخێر شاخەوان. بێی. زۆر بەخێر بێی. باشی جەنابت؟ ئەمە بۆنەکەی تازە خەریکە بڵاوە بێتەوە ئاری. بە چی دەست پێ بکەین کاک شاخەوان ئێمە ئێستا لە دنیایا بۆنی سروشتی هەیە بەڵێ بۆنی گیراوەش هەیە بەڵێ مرۆڤ پەنا بەرێتە بەر کامیان؟ بە دڵنیاییەوە بۆنە سروشتیەکە. بەس ئەوەی ئەوەیە ناتوانین بۆ نمونە جاران بۆ نمونە تۆ ناتوانی چڵەکەی نەعنا بکەی بە خۆتەوە بچیتە دەرەوە وایە؟ بەڵێ بەڵێ ئێستا گیراوەکەی هەیە. بەڵێ بە تەئکید ئێستا تەبعەن بە هۆی پێشکەوتنی عیلم و تەتەوراتی عیلم و براندەکان یەعنی بە شێوەیەکی زۆر مەزبووت و زۆر بە شێوەیەکی جوانتر گوشراوی ئەم میوانە ئەکەنە ناو شووشەکانەوە ئیتر ڕەنگە پێویست نەکا بۆ نموونە چڵێک ڕێحانە یاخود چڵێک نەعنا بکەین بە خۆمانەوە ئەنێ و بەڵام بە نسبەت بۆنە گیراوەکان ئەگەر قەستی بەڕێزتان گیراوە لەگەڵ بۆنە سروشتیەکان یانی قەستان مارکە یاخود بۆنە کۆپیەکانە؟ ئەوەش هەر جیاوازی هەیە؟ بەڵێ بە تەئکید جیاوازیەکی زۆر زۆریان هەیە و بۆنە سروشتیەکان یاخود بڵێن بۆنە مارکەکان هەم لە ڕووی کوالیتیەوە هەم لە ڕووی نرخەوە نرخێکی زیاتریشیان هەیە و کوالیتیکی باشتریشیان هەیە و 100% مادەکانیشی سروشتیە بە پێچەوانەی ئەو بۆنانەی کە ئەگیرێتەوانێ یاخود بڵێن کۆپین و شتێکی ئاساییە. باشە جا پێکهاتەی دروستکردنی ئەم بۆنانە چی بووە تا چەند لە ئەم با بڵێین پێکهاتە سروشتیانە سوودیان لێ بینیوە ئێستا بە نمونە هێلمان هەیە هێل هەر بۆنی زۆر زۆر خۆشە و زۆر بارزیشە بۆنەکەی تا چەند لەم پێکهاتە سروشتیانە سوودیان وەرگرتووە بۆ دروستکردنی ئەم بۆنانە؟ بەڵێ یانی پێکهاتە سروشتیەکان بە بە شێوەیەکی گشتی هەمووی سوودی لێ بینراوە بۆ دروستکردنی بۆن چونکە ڕەنگە ڕەنگە ئێمە جاری وایە بە نموونە نەعنایەک، ڕەنگە نەعنایەک تەنها کیفایەت نەبێت بۆ بۆنەکە. نەعنا لە ڕەنگە لەگەڵ دارچینیە یاخود بڵێن لەگەڵ گوڵە لەگەڵ کۆمەڵێ پێکهاتی سروشتی کەیە کارلێکێکیان پێ ئەکرێ بۆنێکی جیاوازتر بۆنێکی خۆشتر دروست ئەکات. خۆی فیلمێک هەیە The Perfume ئەو ڕۆژەش لەگەڵ ئاری باسمان ئەکرد ئەمە دروستە کە نیشان ئەدات لە بەشێک لە فیلمەکە چۆن یەکێک لەو کەسانەی کە وەستای دروستکردنی بۆن بووە ئەهات بۆنی دروست ئەکرد ئەو کەسانەی کە لەم بواران لوتێکی زۆر بەهێزیان هەیە واتە هەستی بۆن کردنیان زۆر زۆر بە قوەتە ئەزانێ بۆ نمونە ئەم بۆنە کە دراوە بە دەستیوە نەک تەنانەت هیچ با بڵێین ناوێکە یان هی براندێکە ئەزانێ چیشی تەنانەت تێکراوە ئەم هەست و ئەم لوتە بەهێزە ئەم هەستە بۆن کردنە بەهێزە لە چیەوە دروست دەکرێت ئایا بۆ نمونە ئێمەمانانیش ئەتوانین هەستی بۆن کردنمان هەروا بە قوەت کەین؟ بەڵێ خۆی سەرەتا ئەم هەستەی کە هەستی بۆنە ئەتوانم بڵێم یەکەم شت بەهرەیەکی خوداییە یەکەم شت بەهرەیەکی خودایە ڕەنگە هەمومان نەتوانین ئەو پێکهاتانە جیا بکەینەوانێ لە بۆنێکا بەڵام ئێمە ئەتوانین ئەو هەستەمان بەرزکەینەوانێ لە ڕێگەی ڕاهێنانمان ڕۆژانە لەسەر میوە مزرەکان بە نمونە ئەمە لیمۆیە یاخود پرتەقاڵە یاخود بڵێن پێکهاتەکانی وەکو دارچینی کە ئەمە بۆنە بۆنە بەقوەتەکانە و یاخود پێکهاتەی مێخەک مێخەکیش یانی بەشێکی گرنگە لە دروستکردنی بۆنە. خاتوونەکانی جاران ئاری قسەکەشت لەبیر نەچێتەوە هەمیشە مێخەک بەلای هێلەک و کەواکەیانەوە بوو هەمیشە بۆنێکی زۆر خۆشیان هەبوو. کاک شاخەوان بۆ نمونە ئێستا هەندێک وێنەی بۆنی مارکە ئەبینین کە لە جیهانا ئەمانە هەیە و خەڵکێکیش ئارەزوویەتی و خەڵک بۆیە پارەیەکی باش ئەیا بە بۆن بۆی بۆنەکە تەواو گیراوەیەک بێت بمێنێتەوە هەندێک بۆن هەیە ئەڵێ بە مانگ ئەمێنێتەوە دە ڕۆژ ئەمێنێتەوە لەگەڵ شتنیش ها ناڕوا ئێمەی مرۆڤ چۆن وا بکەین ئەو بۆنانەی کە لە خۆمانی ئەیەین بیان ناسینەوە یعنی بە چی بزانین ئێستا لە بازاڕ ئەوەندە fake ی تایە بە لوتمان بۆنی بۆ نمونە عەترێک ئەکەین بۆنێک ئەکەین ڕەنگە بۆنەکە زۆر زۆر خۆش بێت کە لە خۆمانین دوای دوو ڕۆژ نامێنێ ئەمە چۆن؟ خۆی بۆنە مارکەکان. یەعنی بە هەستی بۆن ئێمە ئەتوانین بۆنی باش بنا جیا بکەینەوە لە بۆنی خراپ؟ بەڵێ بە تەئکید چونکە بۆنە مارکەکان یەعنی بڵێین بۆنە کوالیتیەکان دائیما بۆنێکی تەواو جیاواز تەواو ڕاقی تەواو خۆش تەواو سروشتی هەیە ئەمە وەکو وەکو چێژی بۆنەکە وەکو دیزاینی بۆنەکەش بڵێن شوشە و پاکەتەکانی عادەتەن براندەکان چەنێک گرنگی بە چێژی بۆنەکە ئەیەن ئەتوانم بڵێم دوو هێندە گرنگی تەواو بە دیزاینی شوشە و تەخلیفکردنی پاکەتەکەی و ئەو نایلۆنی کە بە پاکەتەکە و تەخلیف کراوە چونکە هەمیشە براندەکان دیزاینی شوشە و پاکەتەکە وەکو بەشێک لە بۆنەکە ئەبینن ئەمەش بە واتای ئەوەی کە تۆ جاری وایە ئەگەر بۆنێکی ئاسایی بێنی لە لە شوشەیەکا یاخود لە ئینێکی ئاسایە بێ ڕەنگە ئەو چێژ و حەز و زەوقەت بۆی نەچێ بەڵام کاتێک ئەیبینی لە شوشە و لە دیزاینێکی جوانترا دروستکراوە یەک چێژی بۆنەکە ئەتوانم بڵێم چەند هێندەی کە چێژەکە خۆشتر ئەکات. باشە ئەوە ڕاستە کە ئەڵێ مرۆڤی ئێمە توانای تەنها یانی زۆر زۆر بڕوا سێ بۆن زیاتر ناتوانێ بۆن کا؟ بەڵێ بە تەئکید ئەوە لایەنێکی زانستیە سێ بۆن لەسەر یەک. لەسەر یەک بۆ نمونە من بۆنی یەکەم و دووەم و سێیەم تۆ یەمە بۆ نمونە دوکانێکەوە تۆ ئەمەی تێ بەڵێ. ئەڵێم بۆنی یەکەم زۆر زۆر خۆشە ئەم عودە بۆ نمونە عەترێکە بۆنی دووەم هاتێ ئەویش جیاکەمە بۆنی سێیەم بەڵام ئەڵێ لە چوارەوە ئەو بۆنەی کە ئەچێتە لوتتەوە بۆنێکی fake ە یانی ئەو بۆنە دروستەکە نییە. لە بە تەئکید وایە لە چوارەم و پێنجەما بەڵێ تۆ هەست بە بۆنەکە ئەکەی بەڵام بە تەواوەتی ئەو پێکهاتەی ئەو بۆنە کە لەناو ئەو شوشایە تۆ هەستی پێ ناکەی بۆیە ئەتوانی لە ڕێگەی قاوەیەکەوانێ ئەگەر خۆتان بینی بێتان زۆر جار هەمووان ئەبینین. چۆن ئیستا قاوەشمان لەبەر دەستایە بۆ نمونە ئیستا من ئێمە بۆنی سەحەر نەعنا و دارچین و گوڵ و سنەوبەر و هێل و ئەمانەش عەترن یان بەڵێ بەڵێ بێگومان بەڵێ. چۆن فۆڕماتم فۆڕماتی لوتمان کەینەوە؟ بەڵێ لە ڕێگەی ئەم قاوەیەوە تەنها بە هەڵمژینێک بەم شێوەیە تەواو. یەک جار بەسە؟ یەک جار کیفایەتە تەواو. بەس قاوەیە یان با بڵێم پێکهاتەی تریش هەیە کە هەر ئەم ڕۆڵە بگێڕێ؟ ئەوەی کە ئەم ڕۆڵە ئەگێڕێ بە شێوەیەکی سەرەکی هەر قاوەیە. باشە. ئەگەر شتێکی کەش هەبێ ڕەنگە وەکو ئەم بەهێز نەبێت. باشە جا کاتێک کەسانێک هەن لەوانەیە هەر خۆیان بۆنێکی تایبەت بەکارئەهێنن باسی ئەوان ناکەین کەسی وا هەیە حەزەکا لەوەی کە شتی تازە تاقی بکاتەوە ئەمانە ئێوە چۆن ڕێنماییان ئەکەن چۆن بۆ نمونە وا ئەکەن کە هەر کەسە و بۆنێکی تایبەت بە خۆی بتوانێ هەڵبژێرێت؟ ئەوە ئەکەوێتەوە سەر حەز و زەوقی کەسەکە ڕەنگە بۆ نمونە من ئێستا بۆنێکی نوێ ئەیەت یاخود بۆنێک یەت ئەو داوای بۆنێک لە من ئەکا ڕەنگە من ئیختیار کا بۆ هەڵبژاردنی بۆنێک بەڵام ئەوە واتای ئەوە نییە کە من ئیختیار کا بۆ هەڵبژاردنی بۆنێک بە دڵی ئەو بێت. ئێوە زۆر جار من ئەم دیقەتەم داوە کە ئەڵێن بۆ نمونە حەزت لە بۆنی شیرینە حەزت لە بۆنی تاڵە واتە ئەم پرسیاری تامە تێکەڵ کراوە بە بۆنیش. بەڵێ بە تەئکید ئێمە هەندێ جار ئەگەر ئیختیارەکە هەڵبژاردنەکە بکەوێتە بەردەستی ئێمە یاخود بخرێتە بەردەستی ئێمە لەلایەن کڕیارێکەوە ئێمە سەرەتا پرسیاری لێ ئەکەین تۆ چ بۆنێکت ئەوێ؟ شیرین بێت، بۆنە مزرەکان بێت، قورس و سوکیش هەیە بێ. بەڵێ بە تەئکید بۆنەکەت قورس بێ، مامناوەند بێ، مامناوەند بە واتای ئەو بۆنانەی کە بڵێین بۆ هەر چوار وەرزەکە بەکارئەهێنرێ. ئیتر ئەو ئەگەر کۆمەڵێک زانیاری سەرەتایی بە ئێمە ئەیات وەکو حەز و زەوقی خۆی لەسەر چ بۆنێکە، ئێمە ئەتوانین ئەو بۆنەی بۆ دەستنیشان بکەین، بە دڵنیایەوە ئەتوانین بڵێین 80% بۆنەکەی بە دڵ ئەبێت. جا ئەو بۆنانەی کە بۆ نموونە ئەوترێت تاڵن یان شیرینن. یان سەردن یان گەرمن، ئەمانە پێکهاتە سەرەکیەکان لە چی دروست کراوە کە ئەو بۆنە زەقەی تیا دروست کردووە؟ بۆنە گەرمەکان زیاتر ئەو بۆنانە کە عود، بخورد و مسک ئەمە کە بڵێن لە بۆنە گەرمەکانە. بۆنە ساردەکانیش وەکو پرتەقاڵ وەکو بێرگاموت جۆرە لیمۆیەکە بەڵام لە وڵاتی ئێمە لێرە نییە چونکە لیمۆیشی ئیتاڵییە یاخود بڵێن سێوی سەوز بە هەمان شێوە ئەمانە یاخود میوەکان بە عام و هەندێک گوڵ هەیە بە تایبەتی بڵێن گوڵەباخ و کۆمەڵێک گوڵی تایبەتیە ڕەنگەکانیان سپیە ئەمە لە بۆنە زیاتر لە بۆنە ساردەکانە بەکار ئەهێنرێ ئەمە پیان ئەوترێ بۆنەکان بۆ وەرزی گەرما. ئەو بۆنانەی کە بۆ وەرزی گەرما بەکارێن، بۆنە گەرمەکانی زیاتر بۆ وەرزی زستان و ئێستا ساردییە. من بەلامەوە سەیرە بۆ لە لیستی میوەکانا هەڵوژەش یەکێک لەو بۆنانەیە یان یەکێک لەو میوانەیە کە بۆ بۆن دروستکردن یان وروژاندنی بۆن سوودی لێ ببینرێت. بەڵێ ئەگەر ڕەنگە ئێمە ئێستا ئەگەر ئاوا ڕاستەوخۆ ئەم هەڵوژەیە بکەین بە دوو بەشەوانێ ڕەنگە هەستێکی وامان نەبێ بۆ بۆنەکەی بەڵام کاتێک هەڵوژە لە بواری بۆنا بەکار ئەهێنرێ بە تەنها ڕەنگە لەگەڵ پرتەقاڵە، ڕەنگە لەگەڵ ئەم نەعنایە کارلێکێکیان پێ ئەکەن بۆنەکەی ئەگۆڕێت بە شتێکی جیاوازتر و خۆشتر. باشە بۆ ئەم قاوەیە بۆ بینەرانمان ڕوون کەینەوە من و تۆ ئێستا زۆر بۆنمان کرد لێرە بەڵام لوتمان گیراوە ئەو عودەش بە بەردەوامی خەریکە بێگومان عودەکەش بە بۆنەکەی دێ. بەردەوام ئەیخاتە لوتمانەوە لەبەرئەوە بۆی کە هەر زیاتر ڕوون بێ لای بینەرانمان من و تۆ ئێستا بە پراکتیکی ئەمە ئەکەین باشە ئێستا تۆ ئەتەوێ بۆنی چی بکەی؟ ئێستا خۆی سنەوبەرەکەی دەستت وانیە؟ سنەوبەرەکە هیچ بەڵێ. بۆنەکەی؟ زۆر کەم. زۆر کەم ئێ لەبەرئەوەی هاوکارم سەحەر پێشتر ڕێحانەکەی بۆن کرد وابوو دارچینەکەت بۆن کرد سنەوبەرەکەشی بۆن کرد بەڵێ. سێ بۆن لە لوتی تۆیا خەزن بووە بۆی فۆرماتی لوتمان کەینەوە و هەستەوەرەکانی لوتمان وا بکات زۆر باش بۆن بکەین ئەم قاوەیە بێ بەکار بێنینەوە وەکو وتمان عودەکە لێمان ناگەڕێ چونکە هەر بەردەوام بۆمان یەتەوە ئێستا من ئەبێ ئەبێت ئەمە بە تەواوەتی هەڵمژم نەک لوتی تێ بکەین هەستەکەی ترا بۆنی قاوەکە بە تەواوەتی ئەڕوا ئینجا ئەتوانین بۆنێکی دروستی تر بکەینەوە بۆ نمونە وانیە کاک شاخوان؟ بەڵێ بە تەئکید. ئێستا تەواو هەستی نەعناکە بە تەواوەتی ئەکەم. من سنەوبەرەکەم بۆن نەکرد ڕاستی پێ بڵێم پێشتر تاقیم کردەوە بۆیە ئەوە بەلامەوە گرنگ بوو یانی ئێستا تا سێ بۆن تا سێشت دەتوانم هەیەتی باشە دارچینەکە بۆ نمونە. ئەخە خۆی گرنگ ئەوەیە کاک شاخەوان بۆنەکە وەک خۆی بەڵێ وەربگرین. بەڵام ویستم شتێکی کە بڵێم ڕەنگە ئەم مادانەی کە ئێستا سروشتییە و لەبەردەستایە جیاوازتر بێت لەو بۆنەی کە بۆنی کە هەیە لە لە بازاڕ. چونکە بۆ ئەو ڕادەیەکی کحولی تیایە ئەو کحولەش خۆی هۆکارێکە بۆ چڕتر کراوەتەوە. بەڵێ بەڵێ ئەو کحولەش خۆی هۆکارێکە بۆ ئەوەی کە هەستی بۆنەکان چۆن ئەڵێی یەکسەر خەستتر. خەستتر بکاتەوانێ و نەتوانی بۆنێکی کە بکەیت. باشە جا گوڵەباخ هەرچەند گوڵەباخ گوڵە سروشتیەکەی ئەم گوڵە ئێستا چرۆکەیەتی وشکراوە بە خاتوونەکان دەیکەنە ناو چاییەوە هەر عەتری زۆر پێ ئەدا ئێستا ئەمەش هەر لای خاتوونە بەسەلیقەکان لەگەڵ دارچینە ئەکرێتە چاوە با بڵێن تامەکەی و بۆنەکەشی خۆشەکە بەڵام ئێمە ئەبینین من زۆر جارم بینی ئەو کەسانەی لە حەج ئەگەڕانەوە بۆنێکیان ئەهێنا پێیانەوە بۆنی گوڵباخی ئەمان ئەهێنا و بە تایبەتیش ئەیان هێنا ئەمە چۆن جاران بۆنەکەیان لێ ئەگرت چۆن دروستیان ئەکرد؟ خۆی ئەمە زیاتر ئەم پێکهاتانە لە ڕێگەی کوڵانەوەیە دواتر لە ڕێگەی چەند ئامێرێکەوانێ پاڵفتە ئەکرێت پاڵفتە ئەکرێ و وەکو چۆن بڵێ لە زمانە باوەکەی خۆمانە پێ ئەوترێ ڕۆحی بۆنەکە ئەم ڕۆحەی لێ ئەگیرێت و ئەمە بۆ بەکار ئەهێنرێ. هەموو ئەمانە بەم شێوەیە یان تەنیا هەر یەکە و دەستووری تایبەت بە خۆی هەیە بۆ بۆن وەرگرتن؟ نا نا هەمووی بە بە یەک شێواز بە یەک تەریقە بڵێین ئەو پاڵفتە ئەکرێت و ئەو موادانەی لێ ئەگیرێ دواتر وەکو زەیتێکی لێیەت ئەم بۆنە چڕ ئەبێتەوانێ وەکو زەیتێکی لێیە وەکو ئاماژەم پێتر پێشووتر بڵێین ئەبێتە ڕۆحی بۆنەکە ڕۆحی بە بۆنەکەش بە تەنیا بڵێین کیفایەت نییە ڕەنگە ئەو چێژەمان پێ نەبەخشێ ئەگەر تێکەڵەیەک نەکەین لەگەڵ کحول و کۆمەڵێ موادی سوودبەخشا نەک بڵێین موادی زیانبەخشا وەکو ئەوی لە بۆنە کۆپیەکانا کحولەی ئەبینرێ. کە زۆر تیشکە خەیتە سەری زۆر جار ئەوترێت لەو بۆنانەی کە فەیکن ڕێژەکەی زۆر زیاتر لە ئاستی خۆی هەنێ کەس ئەڵێ بۆ نمونە ڕایشەکێنە ئەگەر کەفی کرد ئەمە نیشانەیەکە ئەم ڕێگانە هەیە بۆ جیاکردنەوە بە چییە بزانرێت کحولەکە چەندێکی زۆرە ئایا زیاتر لە ئاستی خۆی تێکراوە؟ خۆی لەسەر هەموو شوشەیەکی بۆن ڕادەی کحولەکە دیاری کراوە ئەمە یەکەمین دووهەمینیشیان چڕی بۆنەکە دیاری کراوە چڕی بۆن چونکە ئێمە پێنج چڕیمان هەیە. پێنج چڕی بۆنمان هەیە لە بڵێن لە زەعیف ترینیانەوانێ هەتاوەکو بەهێزترینیان ئەویش بە لەسەر پاکەتەکەی ئاماژەی پێکراوە بەس نووسراوە بەسە یانی خەڵکێک بیزانێ یان ڕەنگ ئەوەی کاوەڵێ کاف خەستیەکەی ئەمانە بۆی خەڵک بزانێت چۆن عەترێکی یان بۆنێکی باش جیا بکاتەوە. بەڵێ بەڵێ خۆی ئەوەی کە ئەوترێت ئەوەی کە ئەوترێت ڕاوەشانی شووشەکە و کەفێک ئەکا ئەگەر کەفەکە زوو ڕەویوانێ و بۆنەکە بڵێین مارکەی ئۆرجیناڵە ئەگەر هەر کەفەکە مایەوانێ بەو شێوەیە ئەم بۆنە fake ە ئەمە یەکێکە لە تەریقەکان نەک بە تەنها ئەمە هۆکارێک. هەندێک لە دوکانی بۆنەکان کە ئەیفرۆشن ئەڵێ ڕۆحی بۆنیشمان هەیە واتە کەسێک ئەتوانێ ڕۆحی بۆنەکە بکڕێ کەمێک گرانترە و سیسیەکەی کەمترە واتە بڕەکەی کەمترە ئەمەیان جیاوازی چیە لە عەتری تایبەتی زۆر ئەگەر چڕ کراوەتەوە یان چیە؟ ئەگەر ئێمە بێت و بە بە نموونە ڕۆحی بۆنێک وەرگرین بۆ ڕۆحی بۆنێک وەرگرین ئەگەر تەنها سیسیەکیش بێت ڕەنگە ئەم سیسیە بەلایەنی کەموانێ 2000 3000 دلار بێتوانێ ئەمەی کە ئەوترێ ڕۆحی بۆن یعنی شتێکە هیچ سەرچاوەیەکی نییە و شتێکی باوەڕ پێکراو نییە. من بۆ خۆم چوومە یەکێک لە دوکانەکان لە ئێران ڕۆحی بۆنان پێ فرۆشیم بەڵام زۆر کەم بەڵام بە بڕێکی زۆر پارە تەنانەت زەمانی ئەوەشی لەگەڵا کردی پانزە ڕۆژ بۆ مانگێکیش تۆ چەند جارێکیش ئەو پۆشاکە بشۆی لێ نابێتەوە. ئەمە ئەمەیان چۆنە؟ ئەمە ویستم ئەمە پرسیارێکی زۆر زۆر بەجێیە ئەمە هەم بۆ ئێوەش و بۆ تەواوی بینەرانیش ئەم پرسیارە زۆر زۆربەی جار ڕووبەڕوومان ئەبێتەوانێ بۆچی هەندێ جار بۆنێکی بڵێن نرخەکەیشی ڕەنگە هەرزان بێ لە بۆنێکی مارکە زیاتر ئەمێنێتەوانێ بۆچی؟ ئەمە بۆنە بۆنە fake ەکان یاخود بڵێن بۆنە تیجاریەکان چونکە بە ئەم ئەمەیان جیاکەینەوە بۆنی تیجاری لەگەڵ بۆنی fake ە بە تایبەتی بۆنە تیجاریەکان کۆمەڵێک مەوادی زیانبەخشی کیمیایی تێدا بەکار ئەهێنرێ کە ئەتوانێ ئەتوانێ دوو هێندە یاخود سێ هەندەی بۆنێکی مارکە کە ڕەنگە نرخەکەیشی لە سەرووی سەد دۆلاریشەوە بێ زیاتر ئەمێنێتەوانێ. ئەم پرسیارە کە ڕووبەڕوو ئەبێتەڵێ بۆ بۆنەکەی من هەرزانە و زۆر ئەمێنێتەوانێ لە کاتێکا من ڕەنگە سەد دۆلار بە بۆنێک کاتە فێڵان لێ کردووی. چەند سەعاتێک بمێنێتەوانێ. ئەوە ئەمە لە ڕووی لایەنە تەندروستیەکەی وەربگرین ڕەنگە ئەمەیان بە بە تەنها کاری من نەبێ بەڵام ئەوەنەی کە ئێمە خوێندنەوەمان لەسەری هەبووە لایەنە تەندروستیەکەی وەرگرین یەعنی زۆر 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 زەرەرمەندە. باشە جا ئێستا کاک شاخەوان با بێینە سەر ئەوەی کە زۆر کەس ئەڵێ ئەڵێ لە دوکانەکەیا ئەوە نەم بۆن کردووە ئەو بۆنەم بۆ دیاری نەکراوە لە ماڵەوە تازە هەستەکا بۆنە ڕاستەقینەکە چۆنە هەرچەند لەوانەیە ئەوە نەی بۆن کردبێت لوتی پڕ بووبێ بەڵام ئێستا بە یارمەتی قاوە و هاوڕێ و هەموو ئەمانە و خودی ئەو کەسەش کە ئەیفرۆشێ لەوانەیە بڵێن ئەم بۆنە خۆشە بەڵام لە ماڵەوە ئەبینین زۆر جار ئەڵێ کاتێ ئەیەم لە جلەکە یان تەنانەت بەسەر جلەکەمەوە ئەمێنێتەوە بۆنەکە ئەگۆڕێ ئەمە بۆ؟ و هەروەها ئێوە ڕێنمایتان چیە بۆ وەی کە ئەو بۆنە ڕاستەقینەکە با بە کەسەکە کە لە ماڵەوە و لە شوێنەکە کە کڕی یەک شت بێت. خۆی ئەوە ئەکەوێتەوە سەر چۆن ئەڵێی بە ئینەی خۆمان ئەڵێ ویژدانی ئەو کەسەی کە بۆنەکە ئەفرۆشێ کە کەسێک تۆ یەتە لای تۆ خۆت ئەکا بە چۆن ئەڵێی پێت ئەڵێ وەکیلی من بە بۆنێکی باشم بەرێ بۆنێکم بەرێ quality بێت بۆنێکم بەرێ کە چکە خۆی لە ڕووە زانستێکە وانێ بۆن بە سێ مەرحەلەیا تێئەپەڕێ سەرەتا و ناوەند و لوتکە ڕەنگە بیدایەتی بۆنەکە شتێک بێت ناوەندی بۆنەکە شتێک بێت. ئەبێ ئەم سێ قۆناغە بەڕاستی جیاوازی هەبێت یا ئەبێ هەر یەک شوێن بەڵێ بە جۆر بێت بەڵام با بڵێین بۆنەکە فەقەت وابێ کە کەم هێزتر بێت خۆی زەعیفتر بێت. خۆی بۆن بە سێ مەرحەلەیا وەک وتم تێئەپەڕێت بۆیە ئێمە گەر زۆر جار تێستی بۆنێک ئەکەین لە شوێنێک جاری وایە لەلایەن فرواشارەکە و پێمان ئەڵێ یەکسەر بۆنی مەکە چونکە جارێک پێکهاتەکانی بە تەواوەتی خۆیان نمایش نەکردووە ئەو سێ مەرحەلەی بۆن کە تێئەپەڕێ بۆ ئەوەی کە تۆ چاوەڕێ بکەی گۆڕانکارییەک بەسەر بۆنەکەدا بێ ئەمە لە بۆنە مارکەکاندا بەڵام بە پێچەوانەوە لە بۆنە fake و تیجارەکاندا هەتا بۆنەکە ئەمێنێتەوانێ بۆنەکەی بێزارتر و ناخۆشتر ئەبێت بە پێچەوانەی بۆنە مارکەکانەوانێ هەتا بمێننەوانێ و بەو سێ مەرحەلەیا تێئەپەڕن بۆنەکەی چێژبەختر و خۆشتر و ئارامبەخشتر باشە ئەبێت. هەندێک هەر مادام لەسەر بۆنین جا زیاتر ئەوانەی کە لە شووشە نراون هەندێکیان دەڵێن چەورە بە جلە مێنێتەوە پەڵە دروست ئەکا ئەوەی کە پەڵە دروست بکا مەرجە بۆنێکی نا ئۆرجیناڵ بێت ئەسڵی نەبێت؟ خۆی ئەوە زیاتر لە یان ئەبێ ئێمە هۆشیاریمان هەبێ. بۆن لە چ ڕەنگێک ئەین لە چ جلێکی ئەین؟ خۆی هەندێ بۆن هەیە زەیتیە تۆزێ خەسترە هەندێ براند هەیە بەڵام ئەوەش بڵێن نسبەتێکی کەمن نسبەتی کەمن ئەمە واتای ئەوە نیە بۆنەکە fake بێت هەر خۆی بۆنە عەرەبیەکانە ئەمە زیاترە بەڵێ بەڵێ خۆی ئەمە واتای ئەوە نیە بۆنەکە fake بێت بۆنەکە بۆنێکی زەیتی پێ ئەوترێت باشتر وایە لەسەر ئەو ڕەنگە ڕەنگی ئەو جلانە بدرێ کە بڵێین ڕەنگە تۆخەکان بە تایبەتی گەر لەسەر جلی ڕەنگی سپی بدرێ ڕەنگە وەکو پەڵەیەک بەسەرەوە بمێنێتەوانێ و ئەو کاتانەی کە بۆنەکە زەیتیە مەفروز وایە لە دووری سی سانتیمەوە لە دووری سی سانتیمەوە بپرژێ نەک کەمتر. باش جا زۆر جاریش ئەوترێت ئاری ئەگەر بۆ نمونە ئێمە ئێستا ئەو خواردنانەی کە ئەیخۆین بۆنیان هەیە ئەوترێت بۆنکردن تەواوکەری ئەتوانێت تامەکە بێت ئێمە هەنێک جار تووشی هەڵامەت ئەبین ئەبینین بۆن ناکەین ئیتر تامەکان لە دەممان ناگەڕێ ئاری تۆ بۆ تاقی ناکەیتەوە جارێک وەرە لوتت چی بگرە تاقی من ئەبێ جار هەر تۆ هینم لوتت بگرە هەر پڕ یەک بم. جار سێوەکە بخۆ جارێکیش بێ ئەوەی کە لوتت گرتبێت بزانە یەک تام بیخۆم یا هەیە بۆنی کەم؟ نا یەک جار ئەبێ بیخۆیت بزانە تاقی بکەوە ئێ باش. بزانە ئایا ئەگەر بۆنت کردبێت ئێ. تامەکەی هەمان شتە کە. ئەخر کە بەتا بێ پێشتر بۆنی کەم. یەکەم جار نا مەبەستم تامە ئایا ئۆک. تا چەند تام لەگەڵ بۆنا تەواوکەری یەکن ئێستا تۆ بۆن ئەکەیت لەم حاڵەتەیا. لوتم گیراوە بەس تامەکەم. قاوەکە بۆ بکەوە گەر وایە. ئێ. ئێستا تامی لوتت بگرە. سێوەکە ئەکەم. ئێستا بۆنی کەم. ئێستا لوتت بگرە و ئینجا بیخۆ. لوتم بگرم ئینجا ئا بیخۆم؟ بزانە ئایا بێ وەی کە بۆن بکەی. ئێ پێشتر پێ وتمایە با. ئەی من وا ئەڵێم. فەرقێ کرد؟ هەرچەند ئێستا ئێمە تۆزێک کەشەکەمان ستاندارد نییە چون یەک دنیا بۆن هەیە. کەمێک کاریگەری هەیە بۆ لەبەرئەوەی ئێمە بیرمان نەچێت هەستەوەرەکان پەیوەندیان هەیە بەتایبەتی لوت و گوێ و دەم ئەم سیانە پێم وابێ یەک ڕێڕەویان هەیە لەبەرئەوە تۆ بە زمان هەندێک شتێ تامەکەی بە بۆن بۆنەکەی بە گوێ ئەبیستی لەبەرئەوە بێگومان کاریگەری هەیە یانی هەستم کرد تامی یەکەم جار نەبوو کە خواردم کە بە لوتم کراوە بوو ئێ کاک شاخەوان شتێکی تر بۆ نمونە من هاتومەتە یەکێک لە دوکانەکانەوە چەند بۆنێکم بۆن کردووە بە تەنها بە قاوە فۆرماتە بینەوە یان ئێستا سەردەمی کۆرۆناشە بەشێکی زۆر بەهۆی کۆرۆناوە ئەزانم ئەمە ڕوبەڕووی ئێوەش بۆتەوە هاتووە دە بۆنی کردووە بۆنی هیچی ناکا لەبەرئەوەی ئەڵێن کۆرۆنا هەندێک ماکی هەیە لە دوای خۆی بەجێ هێڵێ بۆنەکان بە ئاسانی ناگەڕێتەوە بواری خۆی جگە لە کۆرۆنا جگە لە قاوە هیچ شتێکی تر هەیە فۆرماتی لوتی ئێمە بکاتەوە؟ نا لە ئێستیا نا. نییە. نییە. بە میوەکان چۆن بزانین کە ئێمە هەستی بۆنکردنمان لاوازترە لە کەسێکی تر؟ خۆی هینا ئەتوانین لە ڕێگەی میوەکانەوە بتوانین ئەو هەستە کەمێک کەمێک بەهێزتر بکەینەوانێ وەکو میوە مزرەکان وەکو پرتەقاڵ. بۆ نمونە هەر بە بۆنکردن؟ تەبعەن بە توێکڵەکەی نا. نا نا. چونکە بە توێکڵەکەی زەمە بۆنێکی هەیە بەڵام ڕەنگە بە لەتکردنی شتێکی ترە. بە لەتکردنی بۆنەکەی زیاتر بەربڵاوتر خۆی میوەی ئەبێتەوانێ. ئێستاش زۆر بۆنی نییە. جاران بۆ نمونە پرتەقاڵت بۆ نەکرد بەڕاستی عەتری هەبوو ئەو بەڵێ پرتەقاڵە بێگومان. بەڵام ئێستا ئەوەنە لەناو پێما بە ساردخانەکانا ڕای ئەگرن و ئەمێنێتەوە پێما بێ ئەو بۆنەی جارانی نیە جا ئێستا با بێینە سەر ئەوەی کە باسی بەهێزکردنی بۆنمان کرد و با بێینە سەر ئەوەی کە کاک شاخەوان بۆن کە ئەگەر دێنە لای ئێوە هەندێک لە کەسەکان هەیە بۆ نمونە ئەڵێ تێکەچێت لانێ بۆنەکە بەڕاستی بۆنێک کە original بێت تێکەچێت و هەروەها ئەگەر تێکچوونێک هەیە ئەگەر یاخود بۆ نمونە ڕێنمایەک بۆ هەڵگرتنی بۆنەکە هەیە ئەم ڕێنمایانە چین؟ بەڵێ بە نسبەت تێکچوونی بۆنەوانێ بە تایبەتی بۆنە original ەکان ئەگەر بێت و لە شوێنێکی فێنکە دابنرێت و یاخود بەکار نەهاتبێت. بۆ نموونە لەسەر هەندێک بۆنی مارکە لێ نووسراوە لە دوای 36 مانگ دوای بەکارهێنانی یعنی تۆ ئەو کاتێک کە شوشەکە دەرئەهێنی یەکەم پرژە کە ئەپرژێنی ئەبێ حسابی ئەوە بکەی 36 مانگ دوای ئەم یەکەم پرژەیە بۆنەکەت بەسەر ئەچێ بەڵام لەسەر هەندێ بۆن ئەم ئاماژە نەنووسراوە بۆ لەبەرەوەی بە حوکمی پێکهاتەکانی لە لە هەندێ بۆنە تێک ناچێت یانی هەرچەنە بەکاریشی بێنی ڕەنگە بۆ چەندین ساڵیش دای بنێی بەکاریشت هێنابێت تێک نەچێ بەڵام بە شێوەیەکی گشتی. بۆن بە هیچ شێوەیەک نابێت لەبەر تیشکی گڵۆپا دابنرێت. تیشکی گڵۆپ؟ تیشکی گڵۆپ هۆکارێکە بۆ تێکچوون. ڕووناکی. بەڵێ، تیشکی ڕووناکی هۆکارێکی سەرەکییە بۆ تێکچوونی ئەو گەردانەی کە لەناو بۆنەکانایە. یەعنی ئێمە بۆ نموونە زۆر جار ئەو بۆنانەی هەمانە لەسەر مێز توالێتەکە دایئەنێین، بەڵێ. بۆ نموونە زۆر کەسیش هەر پێی خۆشە یا کۆلێکسیۆنێکی هەیە هەر ڕەفەی بۆ داناوە بە تایبەت ئەمانە واتا ڕێگەکە نادروستە بۆ هەڵگرتنی؟ زۆر زۆر نادروستە چونکە ئێمە هەندێ جار ئەو پرسیارانەمان ڕووبەڕوو کراوەتەوانێ بۆنەکەم چۆن بپارێزم یەکەم شت ئێمە ڕێنمایی ئەوەی ئەکەین بۆنەکەی لەبەر تیشکی ڕووناکیا دانەنێ بە تایبەتی دوکانی بۆنەکان ئەمە گڵۆپی زەردە ئەوە ڕەنگە تۆ بۆنەکە لە نێو شووشەیە و گڵۆپێکیشی لەسەرە. ئاخر ڕەنگە ئەمە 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 زانیاریی تەواو نەبێ خۆ مەرج نییە هەچ کەسێک کە بۆنفرۆش بێ زانیاریی تەواوی لەسەر بۆنەکە بێ ڕەنگە وەکوو بزنسێک وەکوو کار و کەسابەتێک بەکاری ئەهێنێ ئێنا وەکوو زانیاری ورد لەسەر بۆنەکان ڕەنگە نەیبێ ئیحتیمالە چەندین ساڵیش لە بوارەکەیا ئیشی کردبێ بەڵام خوێندنەوەی لەسەر نەبووبێ بەڵام ئەمە لایەنە زانستیەکەیەتی یەکەم شت تیشکی ڕووناکی هۆکارێکی سەرەکیە بۆ تێکچوونی گەردی بۆنەکان و زائیدەن ئەو کەشەی شوێنی گەرم تیشکی خۆر بە تایبەتی ئێستا هەندێک بەداخەوە یانی هەندێک بەڕێز هەیە بۆنەکانیان ئەخەنە ناو داشبوڵی سەیارەکانیانەوە. ئەوە هەر مەترسیەکی تر. ئەمە هەر جگە لە جگە لە تێکچوونی بۆنەکە هەم مەترسیەکی گەورەشە بۆ سەر ژیانی خۆش و بۆ ئۆتۆمبێلەکەشی. باش کاک شاخەوان هەیە بتوانێت لە ماڵی خۆیا بە میوە بە لیمۆ بە پرتەقاڵ بە نەعنا بە ڕێحانە بە سنەوبەر گوڵە لێی بگرێتەوە مەعنی با بڵێین خەستەکەی بگرێتەوە و وەکو بۆن بەکاری بێنێ ئەگەر هەستیاری هەبێ بەرامبەر بە بەکارهێنانی ئەو بۆنانەی کە لە بازاڕا هەیە. خۆی توانەکە یانی ئەگی چییە؟ ئێستا من ئەم لیمۆیە بۆنێکی زۆر زۆر خۆشی هەیە ئەکرێ من ئەم ئاوەی بگرمەوە و بەکاری بهێنم شتی وا هەیە یان نەخێر پرۆسێسی خۆی هەیە مادەی تری تێ ئەکرێ؟ نا بێگومان بە هیچ شێوەیەک یانی کەس ناتوانێ هەستێک لە گوشتاوی سێوێک یاخود پرتەقاڵێک یاخود کۆمەڵە شت بگرێت و ناوی لێ بنێ بڵێ من بۆنێکم دروست کردووە ڕەنگە هەندێ جار کە بۆنێکی نوێ ئێمە جاری وایە کە بۆنێک ئەکڕین با بە نمونە بڵێین بۆنێک ئەکڕین نرخێکی 50 دۆلاری هەیە ئەم بۆنە کە زۆر بە ئاسانی یەتە بەردەستی ئێمە ئەمە لە سەرەتای دروستکردنی ئەم بۆنەوە ڕەنگە بە سەدەها دۆلاری تێچووبێت تاوەکو ئەم بۆنە بەرهەم هێنرا. ڕەنگە چەندین جار کارلێکیان لەگەڵ چەند مادەیەکا کردووە، چەند پێکهاتەیەکا کردووە بۆیان دەرنەچووە. ئەوەش خۆی لە خۆیا یانی تێچوویەکی زۆری تێئەچێت، چونکە هەندێ پێکهاتە هەیە نرخەکانیان خەیاڵییە، زۆر ئەستەمیش دەست ئەکەوێت. شتێک هەیە کار لە هەستی بۆنکردنمان بکا، مەبەستم چیە ئێمە باسمان لەوە کرد کۆمەڵێک سێ بۆن کاخت ئەچێتە دەممانەوە هەنا بۆ بڵێم بۆڕی هەناسەمانەوە لوتمانەوە ئەتوانین بە قاوە بە کۆمەڵێکی تر فۆرماتی کەینەوە بۆ نمونە هەندێک جار هەیە کەسێک لە تەنیشتەوەیە سیری خواردووە تۆ براندی گەورەترین براند لە خۆدا بێ کاریگەری سیرەکە بەسەر بۆنەکەوە هەیە ئەمانە هیچ شتێک هەیە کەمیان کاتەوە هیچ براندێک هەیە دەرەقەتی بێ پیازە، سیرە، کەوەرە، کۆمەڵە خواردن هەیە مرۆڤ ئەیانخوا. یان ئەکرێ کەسەکە ئەمانە بخوا و بۆن نەخۆی با هەندێک هەیە بڵێ بۆی کە ئەمە کەم کەمەوە ئەمەش کە لە ڕووی ئەتەکێتی بەکارهێنانی بۆنەوە پێم وابێ کۆمەڵێک ڕێکاری خۆی هەیە کە ئەوە لە بەرنامەیەکی ترا باسێکین بەڵام هەر حەزم کرد ڕای تۆشی لەسەر بزانم. بە هیچ شێوەیەک یانی چاوەڕێی ئەوە نەکات ئەگەر بەهێزترین بۆن یاخود بڵێین گرانترین بۆنیش لە خۆی با ئەو بۆنی سیر و پیازەوە شتێکە هەر زۆر زۆر بێزارکەرە بە هیچ شتێک لا ناچێتەوە. بەس ئەوە بەقوەتتر نییە یانی شتێک نییە دژایەتی ئەو بۆنی سیرە هیچ بکات. شتێک باوەڕ ناکەم دژایەتی ئەو بۆنە ناخۆشە بکا ئەو هەیە بۆنە بێتە بێزارکەرە. دوکانەوە پرسیارانی هەبێت مەسەلەن بەردەوام و هەس هەشە بە سروشتی خۆی بۆنێکی هەیە ئێ خۆی مرۆڤ هەموو مرۆڤێک بۆنی لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازی هەیە بەڵام هەندێک کەس هەیە بەهۆی هەندێک حاڵەتی نەخۆشییەوە خۆی بۆنێکی ناخۆشی هەیە تەنها بە بۆن ئەکرێت یان زۆر جار لە کوردەواری خۆمان ئەڵێ ترشانی شتەکەی ترشان خۆی بۆنێکی ناخۆشە ئەم بۆنەش لێیە کارلێکێک دروست ئەکا بۆنێکی زۆر ناخۆشتر دەرەچێ. خۆی ئەگەر ئێمە بۆن وەکو وەکو بنەبڕکردنی ئەو بۆنە ناخۆشی کە لە جەستەمانەوەیەت بەفیڕۆدانی بۆنەکەمانە. چاوەڕێی ئەوە مەکە بۆ نمونە تۆ جەستەیەک جەستەت بۆنێکی ناخۆشی لێ بێ و بتەوێ بە بۆنەکە بیشاریتەوانێ. پێم وابێ سەردانی پزیشک بکات باشترە. ئەوە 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 لایەنێکی پزیشکیەوە توانێ سەردانی دکتۆرێک بکا بۆ. جا بۆ بۆنی پیاز و سیرەکەش من مستومە ئەڵێن ئەگەر چای ڕەش یان ئەگەر نەعنا بجوێیت تامی دەمت. هەم ئەگۆڕێ هەمیش وای لەکا ئەو بۆنە زۆر زاڵ نەبێت. ئەمەش کۆمەڵێک ڕێگەیە. ئێستا بنیشتیش هەیە بە تام نەعناییە دارچینیە هەر خۆی بۆنی هەیە یانی خۆت لە لووتا هەستی پێ کەی. بەس ئەوە کاتیشە سەحەر پێم وابێ هەرا ناو دەمت fresh ئەکاتەوە بەس تۆ لە نێو مەعیدە چی لێ ئەکەی. کەواتە بۆ کاتی بەرکەوتنەکانتان سیر و پیاز بخۆن. بێگومان. جا زۆر جار ئێمە لە بۆنکردنا کۆمەڵێک ڕێنماییشمان هەیە. کەسی وا هەیە بۆ نموونە ئەڵێ ئەگەر بۆنت دا لە خۆت بیە لەم بەشانە. کەسی وایە ئەڵێ با بۆ نمونە بەر پێستت نەکەوێت با قۆڵ ئەبێ. ڕێنماییەکان جیاوازە وایە بەر قۆڵیش ئەڵێن کەسی وایە بۆ نمونە ئەڵێ لەسەرەوە spray بکە با بێت بۆت وەکو پرژەکەی وا و. نەبێ ڕاستەوخۆ بەر خۆت بکەوێ بەڕاستی شێوازی دروستی بۆن لێدان چۆنە بۆی کە زیاتریش بمێنێتەوە؟ خۆی بۆن بۆن لەخۆدانیش هونەری خۆی هەیە یەکێک لە لەو هونەرانە ئەبێت ئەو بۆنەی کە ئەیپرژێنی ئەیپرژێنی لە پانزە سانتیم زیاتر نەبێت و کەمتریش نەبێت چونکە ئەگەر ئەو کاتی کەمتر بوانێ ئەو کاتە ئەبێ بە بە دەست بە هێواشی ئەو شوێنە بەربڵاو بکەینەوانێ بۆ ئەوی گەردەکەشی تێک نەچێ و بۆی لەو مەتیقەشە ئەو بۆنە کۆ نەبێتەوانێ زیاتر لە پشتی پەڕەکانی جۆ پرژەیەک بۆ ئێرە وەکو پرژەیەک بۆ ئەم شوێنە دوای ئەوە پرژێک بۆ پشتی مل. ئێستا هاوکات لەگەڵ قسەکانی جەنابت دەرهێنەری بەرنامەکەمان کاک ئەڵێ ڕێباز پێنج خاڵ کۆمەڵێک هەیە. خاڵی وت وا دیارە لەگەڵ خاڵەکانی جەنابتا یەکی گرتووە زانیاری باشی لایە گەر وا بێت. بەڵێ بەڵێ بالضبط و زائیدەن ئەم مەنتیقەیە. وتی دوو واتە نوقتەی سەرشانیش هەیە. ڕاستە. خۆی شوێنە گەرمەکان بە تایبەتی ئێستا بۆ نمونە لە وەرزی هاوینە جاری وایە ئێمە کراسێکی یان نیوقۆڵمان لەبەرە ئەتوانین لەسەر ئەم شوێنانش ئەمانش ئەمە شوێنە گەرمەکانە هۆکارێکی باشە بۆ مانەوە و بڵاوبوونەوەی بۆنەکە. هەندێ بۆنیش هەیە بۆنی ساردن فێنک کەرەوەن. بەڵێ وانیە؟ ئەوە ئەوە بۆنی گەرم هەیە. بەپێی وەرزیش؟ بەڵێ بۆنە مزرەکان، بۆنە ساردەکان، بۆنە بڵێن پاودەرەکان یعنی بۆنی شەر تەنها هەر ئەوە نییە بڵێن ئێمە بۆنێک ئەەکەین و تەواو چکا بۆن بۆنی وەرزەکان جیایە و هەتا بۆنی مناسبات و ئاهەنگ و ئەمە کۆڕ و چۆنە کۆبوونەوە جیاوازیەکان فەرمیەکان. لە چیایە بۆ نمونە بە پێی وەرز بە پێی بۆنەکان؟ بڵێین وەرزە ساردەکان زیاتر بڵێین بۆنە گەرمەکان بەکارێنێ بۆنە بەقوەتەکان. یانی دژی وەرزەکە بەکارەهێنرێت بۆنەکە؟ بەڵێ ئێستا تۆ بۆنێکی بەقوەتی عود بێنە لە لەم وەرزی گەرمایە بەکاری بێنە ڕەنگە زۆر کەس ئەگەر سەرەشێتی. خۆشت بێزار نەبی دەوروبەرەکەت بێزار بکا بە پێچەوانەشەوە لە هەمان بەڵام بۆنە ساردەکان ئەتوانی لە زستانیشا بەکاری بێنی چونکە ئەم بۆنانە خۆیان هەر لە خۆیانە ئارامکەرەوەیەکن ئیتر لە هەچ وەرزێکا بێ هیچ ئیشکال و مشکلەیەکی نییە. هاوڵاتیانی ئێمە هۆشیاریان هەیە لەوەی بەپێی بۆنە و یاد و وەرز بۆن بکڕن، بەکار بهێنن؟ ئەوەنەی کە ئێمە بڵێن ئەزموونمان هەیە نا یانی خەڵک بە شێوەیەکی گشتی ئەڵێن نەک با بڵێن هەمووی ناڵێن بەڵام بە شێوە عامەکە خەڵک زانیاریەکی زۆر کەمی هەیە لەسەر بەکارهێنانی بۆن چونکە بۆن هەیە بەس تایبەت بە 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 کەشی شەو بەکار ئەهێنرێت لە ڕۆژدا ئەم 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 مادانەی کارلێک ناکە یعنی لەسەر شوشەکەشی هەندێک جار ئاماژەی پێکراوە ئەم شوشە ئەم بۆنە تەنها بۆ شەو بەکار ئەهێنرێ و جا یاخود کەسی واش هەیە ببورە قسەکەت ئەڵێم کاک شاخەوان ئەڵێن ئەم بۆنە بۆنێکی گەنجانەیە ئەمە بۆ نمونە هی 14 پانزە ساڵە ئەمە هی بێتەمەنەکانە ئەمە تا چەند ئێوە ئەم ڕێنماییانە بە کڕیارەکانتان ئەدەن بەڕاستی تەمەن ئەوەنە دەورە بینێ لە بۆنەکانا؟ بەڵێ زۆر زۆر بە دڵنیاییەوە ئەگەر نمونەیەک بێنینەوانێ ئێمە ئێستا ئالێرەیا کە قسە ئەکەین ئەگەر بۆنێک بۆنێکی بڵێن هەندێ بۆن هەیە بۆ گەورە ساڵانە هەندێ بۆن هەیە بۆ تەمەنی گەنجە هەندێ بۆن هەیە بۆ تەمەنی مناڵە یعنی ئەگەر ئێمە ئالێرەیا کە قساکەین و مەشغوڵە بین ئەگەر کوڕێکی گەنج لاوێک لە پشتی ئێمەوە تێپەڕێ ئەگەر نەیشی بینین سەیرەکەین بۆنێکی گەورە ساڵی لە خۆی یاوە ڕەنگە ئەم لاوە تەمەنی 20 25 ساڵ بێ لە هەمان کاتە ئەو بۆنێکی بەکارهێناوە بۆ تەمەنی 50 ساڵ ئەبێ یان ئێمە ئەگەر کەسەکەش نەبینین وا هەستەکەین کەسێکی گەورە ساڵ تێپەڕیوە لێرە. تەسەورێک لێ دروستەکا. بۆیە ئەبێ. باکگراوندێکی مەعریفی لەسەر بۆنەکانی لەلا دروست ئەبێت. بەڵێ بەڵێ بێگومان ئەگەر یانی نەزانی تۆ بەکاری یەکسەر بێنی. وێنەی ئەو کەسایەتیەتە بەرچاوت بەڵێ. ئایا ئەم کەسە کەسێکی لاوە یاخود کەسێکی گەورە ساڵە. بەڵێ. باشە. دەستت خۆش بێت کاک شاخەوان زۆر زۆر سوپاس من دوایین پرسیار ئەگەر زۆر بە کورتی وەڵامم بەیتەوە بۆنێکمان لە خۆمان ناوە و ئێستا هەندێک بۆنیش هەیە بۆ بۆنی نێو ئۆتۆمبێلەکانیش. بەڵێ. ئەم دوو بۆنە کارلێکی ئەکا یان ناکا جا با پەیوەندیەکیان لەگەڵ هەیە یان نیەتی؟ پرسیارەکەی ئاریا منیش هەر تازە پرسیارەکەم تێهەڵکێش کەم. هەندێک کەسیش هەیە دوو سێ بۆن ئەدا لە خۆی واتا یەک بۆن نا ئەیکا بەسەر یەکتریا یاخود ئەم زەعیفە بێ دانێ تر لە جۆرێکی ترەکا بەسەر ئەمە بۆن خۆشتری ئەکا بۆنەکە یان غەدرەکا لە بۆنەکە؟ غەدر لە بۆنەکەش ئەکات و وەک وایە بۆنەکەشی بەفیڕۆ چووبێت و لایەنە تەندروستیەکەیشی زۆر زۆر یانی کاریگەری خراپ بەجێ ئەڵێت. عەتریش لە بن باڵ نادرێ؟ لە کاتی ئەبێ 24 سەعات دوای ئەوە کە لە کاتی لێکردنەوەی مۆکانە 24 سەعات دوای ئەوە ئەتوانی عەتر؟ نا عەتر نا یان ستیش یاخود سپرا بەکاربهێنیت. بەڵێ دەستت خۆش بێت زۆر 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 بەڕێز سپاس کاک دەکەین زۆر زۆر سپاس. شاخەوان سپاس بۆ تۆ شارەزا لە سپاس بواری بۆ بۆن ئێوەش. دەستت خۆش بێ بەهیواین سوودمان بە بینەرانمان گەیاندبێ و زانیاریەکیان لەسەر هەستی بۆن هەبووبێ بۆن زانستە بەڕاستی یانی بچینە ناوی بە دەیان بەرنامەی تر ڕەنگە تەواو نەبین چونکە جار وایە یەک بۆن دەتوانی بێنینە نێو بەرنامەکەو بەس باسی پێکهاتەکەی کەین شێوازی بەکارهێنانەکەی کەین بۆ خۆی تایبەتمەندی خۆی هەبێت لە بۆنێکەوە بۆ بۆنێکی تر لەبەرئەوە بەردەوام ئەبین هەوڵەدەین لە ڕێی پسپۆڕان و شارەزایانەوە زیاتر لەسەر ئەم بابەتە بدوێین دووبارە سوپاس بۆ ئامادەبوونت.